قطعا هي مؤلمة أن يحرم الشعب العراق مالكي سر وزيراني بيشو عراق دو بهوي بيك دادان تايفية كانوا بيوان نيوان عراق و تركيا برزي بخو بيني بتايب دوي اوي دادگاي عراق سزاي لسي دارداني بسر طارق هاشمي جيگري سر و كوماري عراق دا سپاندو بهوي هاشمي برو تركيا حالات دو به دوی پیشنانی نو عراق او د حيدر عبادي حیدر وزيران عراق سره تایشینول پیوندیا کانی انکرو د مولو چاوش ئۆغلڵەوە وەزیری دەرو و تورکیا لە کاتی پێشوازیکردنی لە ئیبرایم جاعفری وەزیری دەروی عراق خۆشحاڵی خۆی پیشدا و بە پێویستی زانی هەردوو لە لاپەڕێکی نوێ لە پەیوەندەکانی نێوانیان هەڵ بدەنەوە لە ئێستادا پەیوەندیەکانی نێوان تورکیا و عراق هۆی شەڕی داعشەوە بەهێستر بوو لەو چارچەوەیشدا بەرپرسانی باڵای تورکیا لە کاتی پێشوازیکردنی لە حدر عبادی سەر ۆزیرانی عراق ڕانگەیان تیرۆرو و قەیرانەکانی ناوچەکە هەندرن بۆ بەهێزبوونی پەیوەندەکانی نێوان. رد دوله بەمەەسی بەهێستکردنی هەمان یەکانی تورکیا و عێراق لە ڕبرونەوەی یرۆردا اسمدی ئەڵمااز وەزیری برگری تورکیا بە سۆکەتی وفت دیێککە پێکاتوە لە بەرپرسانی وەزارەتی دەروەوە و ژمارێک فەرماندەی ەربازی سەردانی بەغدا و هەولێر دەکات و چاوەڕوان دەکرێت ڕێککەوتنیەک بۆ ئاڵوگۆرکردنی زانیاری هەواڵگری لە نێوانیاندا ئیمضا بکەن بەر لەوەی گەشتەکەی بۆ عێراق ئەنجام بدات وەزیری بەرگری تورکیا ڕێگەیاند ئەنکەرە بەژیکردنی لە پرۆسی سەربازی و کۆنتۆلکردنەوە شاری موسڵدا تاوتێ دەکات لە ئێساژدا تورکیا بەنیازە مەشق ڕاهان بە ژمارەیەك لە چکدارانی هۆزە عەرربەکانی پارێزگای مووسڵ بکات و پێداویی سەربازی بۆ ئەو هێزانە و هێزەکانی پێشمرگ ڕوانە بکات سەردانەکەی ئیس دیڵمەز لە کاتێکداە تورکیا بە دوو فڕۆکەی جۆری سی ساC هاوکاری و پێداویی سەربازی بۆ وەزارەتیرگری عێراق ڕوانە کردووە. هەفتی رابرردوش وسا من نجیێفی جێگری سەرکۆماری عێراق لەگەڵ ئەحمدداود ئۆغڵۆ سەرۆگۆزیرانی تورکیا کۆبووە بە پێی سەرچوە ڕسممیەکانی هەواڵی تورکیا، لە کۆبوونەوەەکەدا تورکیا پشتیوانی تەواوی خۆی بۆ سەقامگیری عێراق دەربڕیوە لە ساڵی 2010 دا ڕەجبتەیب ئەردۆغان کە ئەو کاتە سەر گۆزیرانی تورکیا بوو وەک یەکەم بپرسی باڵای ئەو وڵاتە دوای بی ساڵ لە ئالۆزبوونی پەیوەندەکانی هەردوولا سەردانی عێراقی کرد بە پێدوایین لێدانی فارو قەیمااقچی باڵێزی تورکیا لە عێراق ئاسی ئالوگۆری بازرگانی نێوان هەردوو وڵات لە ساڵ ێکدا نزیکەی شانزم ملیارد دولار دەبێت